تۆ نەکچێک تۆ خەونێکی سپی بووی لەناو جەنگەڵێکی ڕەشدا تۆ هەناسەی نیشتمان و چرۆی نێو باوەشی کەس و کارت بووی دەستا ڕەشەکان ئەوانەی تەنها زمانی خوێن و مەرگ دەزانن نەیانتوانی بەرگەی ڕووناکی چاوەکانت بگرن چونکە تیرۆر هەمیشە لە جوانی دەترسێت تۆ شەهیدی نەک هەر شەهیدی خاک بەڵکو شەهیدی ئەو بێتاوانیەی کە جیهان لە ئاستیدا بێدەنگ بوو نەوت دەبێتە چیرۆکێکی پڕ لە ئازار و لە یادەوەری ئەم نیشتمانەدا هەرگیز نامری